سڵاو بۆ تە سەرچاوێ من. هەرچەندە بۆ ڤێ مەسەلەێ چ تەوزیحەکە باش نەهاتە کرن بەحسێ چی چالاکڤانایە. ئەڤە ژی مەسەلەکە گرێدای مەسەلێت قەزایی و یەت قانونی ڤەیە پتر یا گرێدای وە لایەنێت پسپۆر جا لایەنێ ئەمنی ڤە. ئەما کو ڕەئیەمات ڤێ چەندێ دا ئەڤە پێتڤیە کو ئەف لایەنە بێن بریارە سەر ڤێ چەندێ بدەن. حەقیقەتا ڤێ ئاخڤنامە چ ئەم بێژین چ لایەنێ حکوومی بێژی چ لایەنێکی دی چالاکڤانێک بێژیتن پتر دە ئاخڤنە کە شرۆڤەکێ نەکا هوسا بیتن هەیکێ جەم خو بەس ئەمما وەک حەقیقەت وەک واقع ڤا جورە بریارا یەعنی پێتڤیە لایەنێت پسپۆر ڤی بواری دا مەسەلێت کەسێت جانبێ ئەمنی دا جانبێت قەزائی دا ئەو پێتڤیە ڤی تشتی ڕوون کە معالەمەکێ چونکو خیتاب گەلەک هەندا ڕوون نینە و هەر واسا ژی یەعنی ئاخڤنە نهوای سەر ڤێ مەسەلێ یەعنی واش ئینا پێش ئەم نابینی بدرستایی بەحسێ کیش کینە کیش لایەنن دەستنیشان کردنا چونکو ئەوە گەلەک گروپەکێ احتیمالە بەرفرە ناودا جورە و جورە بن ئەمما کیشوانە بەحسی کیشوانە ئەم ڤێ باشە نەشین چ بەڵام بڕیار کاک سەر چ سامی یانی بدەین سەرۆکی حکومەت ئاخونەکان دەڵێت پاغڤین دش نەش جێ معلوماتە مەچ معلومات سەر باشە ڤێ بەڵام چەندێ نینە. یانی وەڵامێکی سەرۆکی حکومەتت بۆ باس دەکەم کە دەڵێت ئانی ئەوانە نە چالاکوان بوون نە ڕۆژنامەنووس بوون لە بەرگی چالاکوان ڕۆژنامەنووسدا بەتەمای کاری تێکدەرانە بوون یانی وەڵامەکەی وازحە لەسەر ئەو کەسانی کە گیراون و دەزانی کە ماوەی مانگەکانی ڕابردوو زۆرێک لە ڕۆژنامەنووسان و میدیاکاران تەنانەت نووسەرانیش چەندین بڵاوکراوەیان هەبوو لەسەرەوەی کە ئەو کەسانەیە ئازاد بکرێن یا ڕێگە بدرێت پارێزەریان بۆ بگیرێت ینی وەڵامەکەی سەرۆکی حکومەت لەسەر ئەم بابەتە وازحە بەڵام خۆ یەکێک لە کەس و کاری ئەو کەسانی کە دەستگیر کراوە دەڵێت تەنانەت ڕێگە نادەن کە پارێزەریشیان بۆ بگرین. ڕاستە ڕاستە چەندە یا هاتێ کرن یعنی ئەم بەس شکلێکی بەرفرە هاتێ کرن ئەوروکە دهۆکێ بگرە حتا هەولێرێ بگرە جورە و جورە یەت یەت کەسێت هاتیە گرتن و تهمت جدا و جدا ئەما وە گشت ئەکەم پێ پاغڤین درسای بەحسێ کێ ئەم نەشێ بریارێ سەر چەندی ئانجی شروڤەکێنە سەر بدەین هەرچەند ئەم دهین بەس نقطە سەرەکی ئەوە کە ئەم بەحسێ هندێ بکەین ئەvە پتر دەزگا ئانژی دەزگای کو مەسئول ڤێ چەندێ دەزگایت قەزائینە دەزگایت یت ئەمنینە پێتڤیا بینە سەرخەتێ ئەو بێژن باش ڤان نوقاتە ڕوون کەن کا درستایی چەندێ هەر ئاخف نەکا ئەم ڤی بواری دە پاڤین مە معلومات سەر ڤێ چەندێ نینە ئەم نە مختصم ڤی جانبی بە. زۆر باشە ئەف نقطە یعنی دیتنا من پرسیارە بۆ لایەنی ئەمنی لێ دەکردن لایەنی قەزایی لێ دەکردن زۆر باشە کاک سامی. باشە بەڵام دەمەوێت سەبارەت بە هاتنی سەر بابەتی نهاتم بابەتی سەر بابەتی بابەتی بەڵێ سەبارەت بە ئۆپراسیۆنی چنگی هەڵۆی دوو تورکی بۆ هەرێما کوردستانی ئەس سەر هاتیمە ئەڤە پتر. باشە ئەو ئۆپراسیۆنەی کە حکوومەتی تورکیا لە کاتژمێرەکانی ڕابردوو ڕایگەیاند 1200 سەربازیان هاتووەتە چیای پێرس و گارە تەنانەت لە کاتژمێرەکانی ڕابردوو ڕووبەڕووبوونەوە لەوێ هەبووە، یانی حکومەتی تورکیا لە زاری وەزارەتی بەرگریەوە ئەوەی ڕاگەیاندووە کە لە باکووری عێراق بە نەزوا دەڵێ باسی هەرێمی کوردستان ناکا، ئەم ئۆپراسیۆنی لەم کاتەدا دەست پێکردووە. پێت وایە کە تورکیا لەمەدا کاتەکەی و هاتنی ئەو ژمارە زۆرەی سەربازی بۆ چ مەبەستێکە؟ یعنی ئەز بێژم مەسەلە تورکی گەلەکە وازحە یعنی بە چەندە ئۆپراسیۆنەتی و ئستراتیجا و حکوومەتی قۆناغ بۆ قۆناغێ هەندێک گەلەک مەبەستی داخلینە کۆ قۆناغ بۆ قۆناغێ گورینگێ تێختەت شێوازێ ژیانە یا سیاسیە یا تورکی دەست پێکە هاتنا vê حکوومەتێ vê حزبا داد و گەشەپێدان یعنی تو ئەکە تو بەرێ خە بدەیێ گۆرینە دستوری بگرە مەسەلا پەرلەمانی بۆ سەرۆکاتی سیستەمی بگۆریتن پتر کاریزما دینی بەرەف بەرەف کەسانێکی وەکی رەجەب تایب ئاردوگان و بینیتن هەمان وەختدا رۆلێ تەوەرێ دیێ نەتەوەی ئەویژی بەرەف خوە بینیتن ئەوە وەک نقطەکە سەرەکی یا داخلی یعنی شای وا کارێش دەربە ئەوێت کەتن وا ئەنجامێت وێ ساڵحی حزبا خۆدا بینیتن و و بێژن ئەو لایەنگرێ خۆ بینیت ئەمە سەر ئاستێ دەربە ئەمشین گەلێک نقاطە بەرەخە بدەینێ کو هوکار هەنە کو ئەف پێنگاوێت هاوێتی هەرچەندە مەسەلە پەکەکێ دیمایی نایەتن ئۆپراسیۆنێکێ و دوا و سێوا و سەداژی ئەف چەندە یا قۆناغا. 85 حتا ڤێ گاڤێ ئەڤ چەندە هاتیە کردن بەس دیمایی نەهاتیە بەس هەمی گاڤا هەر پێنگاڤەکەی تەحەرەکەکە کری تورکیا ئۆپراسیۆنەک دەس هاوێتیە جهەکی کری ئیلا هەندێک مەرەمێت هەبوونە پتر معادلەکە یا پێیڤە درسکی معادلەکە داخلی هەمان وەخت دا معادلەکە خارجی ژی یەعنی پێیڤە هەبوویە ئەما سەر ئاست دەرەڤە ئەکە تو بەرێ خو بدەیێ دو هۆکارێ گەلەکێ سەریێ تاتێ ئێکێ شوە ئەوە کو دە بەرێ خدتێ حەتا چ ڕاددە حکوومەتە بایدنی ئەوە هاتی دێت حەتا چ ڕاددە دەسێ تورکی دێ هێلیتن بەردەوام ئەو کارێت خوێت بەری ڤێ گاڤێ سەر ئاستێ دەرڤە کار کری حەتا چ ڕادە دێ دێ مەجالی دەتێ و دێ ئەو سنوور کیرێ ڕاوەستن ئەوە خاڵەکە سەرەکیە کو ئەم بشین بێژنێ وەک نامەکی فرێت کەتن دابزانی کە ڕەد فعلا حکوومەتە بایدنی دێ چ بیتن هەمان وەخت دا هەندێک ئاخفتن اتفاقا ژیێت هەی گەل عێراق وەختی کازم بی چویە تورکی هەمان وەخت دا ژی ئاخفتنەکە مابەینا ئەو دێ حکوومەتە بایدنی ژی اتصال گەل مستەشارێ ئاردوگانی هاتیە کردن یعنی هەندێک قەزایێت هاتیە دەستنیشان کردن کۆت قۆناغا تێدا دێ پتر سەر ڤا خاڵا ڕاوەستن. هەمان وەخت دا یعنی تورکی دڤێتن ئەمریکا بەرێ خب دەتێ پتر دستورێ خو دا بایدنی مەشروعی خوی خارجی ڕوسی دانیتن وەک دژمنێکی سەرەکی کو دێ سەر کار کەتن ئەڤە ژی یەکیش نوقاتە کو ئەمریکا پتر احتمالە دێ دێ پتر منەت تورکی هەبیتن کو ڤێ بولای خو ڕاکێشیتن ئەو تەحالفا مابەینا تورکی و اتفاقاتێت وا و ڕوسی ئەوە ژێی دیر پێخیتن احتمالە ئەڤە ژی فرسەکێ کو پێنگاڤەک تورکی پاڤێت هندە خالێ دیترێ سەر ئاستێ دەرڤە جهێ پێ خو بکەت دات مفاوەزاتە چ سەر ئاستێ عێراقا مستەقبەلێ وێ چ سەر سوریێ کو پتر جهێ وێ پێ بیتن ئت مفاوەزاتە چ گەل معادلێ گەل ڕوسی چ گەل ئیرانێ چونکو هەر دو جەبهەکێ دنا دژی مەشروعێت یێت ئەمریکیت مەنتەقێ دا هەمان وەخت دا ژی دڤێتن بزانیتن کە بایدن حەتا چ ڕادە یا مستەعدە هەڤپەیمانێت خو ئان ژی دژاتیە خو گەل تورکی بەردەوام بکەتن ئان ژی دێ نەخێ دێ ئختیارا تورکی کەتت قۆناغێ تێدا و حەتا چ ڕاست حەتا چ ڕادە حەتا چ ئاست دێ پشتگیرێ قەزیا کوردی بی چونکۆ ئێکێش کێشێت گەلەکێ سەرەکی یێ تورکی گەل حکووماتێت ئەمریکی ئێکێش وە ئەبوویە کو ب چ شێوە نەشیایە کو ئەمریکا قانع کەتن کو سوری و حەرەکا کوردی لوێ منتەقێ کو ئەمریکا ب شێوەکێ شێوە قانع کەتن کو ئەو وجود نەمینیتن تایبەت کو ئەو حسێب کەتن هەمی ب سەر پەکەکێ ڤە کو ئەڤە یەکێش کێشێت گەلەکێت مەزنە بۆ تورکی چێکیە کو نەشێ جێ خود منتەقا سوریە دا بکەت دیدنا من ژی ئەڤ ئۆپراسیونە ژی پتر قۆناغەکا ئەولیە یا دەستپێکیە کو دێ قۆناغا دژی دە دەست پێ کەتن ئەوە ئیحتیمالە بۆ منتەقا شێخان بیتن چە یەعنی شنگالێ بیتن و وا دەڤەرە چونکە ئەڤ منتەقا ئستراتیجیە ڤێتن ڤەبرەکێ پێخیتن مابەینا قەندیل و مابەینا ئەو رێکا عێراقێ سوریە ڤە گرێ دەتن مەقسەد پێ ئەوە کو نا چارچووێ قەسەد دا کو کوردا کو سەرپەرشتی وێ دکەن و ئیحتیمادا بایدنی ژیش ڤێ دە سەردەمی ژی پتر یا چەک کەت و پتر یا پشتەوانێت کەتن ڤێتن ڤێ خەتێ مابەینا پەکەکێ و کوردێ سوریێ ڤە برەکێ چێ کەتن کو نەچار کەتن ئەمریکا و لایەنێ دیترێ پتر ئەکو بێژن تەنازلاتە بۆ تورکی بکەن ئان ژی کوردا ل وێرێ زەعیف بکەتن ئان ژی پەکەکێ دەستی وێ گەل قەزیە کوردی ل وێرێ دا زەعیف بکەت دا پتر مەوقفێ تورکی و پاراستنا مەساڵح و توێ قوێ منتەقێ دا پتر باشە. کۆنترۆل بکەت هەمان وەخت دا ژی وە نەکەتن پەکەکە منتەقا عێراقێ بتایبەت ڤا منتەقێ لێ تەحالفا کە گەلەکە مەزن سەر عێراق گەل عێراقێ باشە هەی گەل کاک تایبەت سامی. هەرێما کوردستانێ کە تو بەرێ خدێ منتەقا کو بسنوورێ توێ ڤە کو دهوک و حەتا باشە هەولێرێ کاک سامی. جێت مەساڵح و بەرژەوەندیێ توێنە یەعنی هەرەشە تورکی سەر بەلێ. باشە پێش ئەوەی کە ئەم ئۆپراسیۆنە ڕابگەێنێ و دەست پێ بکەن پێشتر خلوسی ئاکار هاتە عێراق و هاتە هەرێمی کوردستان و دواتر بڵاوکراوە و ڕاگەیەندراویان هەبوو سەبارەت بەوەی کە لەسەر چی لەگەڵ هەرێمی کوردستان گفتوگۆیان کردووە ئێستا ئۆپراسیۆنەکەیان دەست پێ کردووە یانی گرنگە کە بزانم ینی هەرێمی کوردستان مەوقفی چی دەبێت لەم هێرشەدا یانی لە کوێی دنیادا سوپایەک بە ژمارە 1200 سەربازی بێتە ناو خاکی وڵاتێکەوە کە حکوومەت تێدا هەیە ینی گەر وڵاتێکی ئەفریقی بێ سوپای تیانە بێ حکوومەت نەبێ ڕەنگە ینی دەرفەت هەبێ بۆی کە خۆی لێ دەرباز بکە بەڵام تۆ لە شوێنێکای کە حکوومەت هەرێمی کوردستان هەیە ئەمڕۆ کە ئێمە ئێستا گفتوگۆ دەکەین سەرۆکی حکوومەت هەرێمی کوردستان کۆنگری ڕۆژنامەوانی هەبووە. یانی بۆچی هەرێمی کوردستان مەوقفی بەم چێوەیە لە بەرامبەر پێشێلکاریەکان و هێرشەکانی تورکیا؟ یعنی ئەگەر دوبارە خب دێ مەسەلە ئۆپراسیۆنا ژ دەرڤە و کارکردن نە بەس مەسەلەن ڤێ گاڤێ تورکی تنێە ئیران یا واسایە گەلەک دەوەلە دی ئەڤ تشتەیە بووە شێوازەکێ ئەکو بێژن عالەمی دەستکاری و تەدەخولاتێت عەسکەری و چوونا منتەقێ تورکی ئەڤروکە سەر ئاستێ ئاسیا الوسطى و حەتا لیبیا و منتەقێت عەرەبی و البەحرێ و حەتا سەر ئاستێ یەعنی بتە هەڕەشە سەر سەر مەسالحێت ئەوروپی ژی البەحرێ دا ژی یا دژی یەعنی هاتنا تورکی بتایبەت بۆ هەرێما کوردستانێ بێ ئیتیفاقی نەهاتیە یەعنی ئیتیفاقەک ئێک الگەل بەغدا تێکن هەمان ڕێککەفتن ژی شێوەکی شێوا گەل هەرێما کوردستانێ جێ مەسالحێت وانە هەرێما کوردستانێ نەشێ بتە ڕێگر بو ڤێ چەندێ مادام ئیتیفاقات هەنە ئێکێش وە کە بیرا هابێتن وەختێ کازم بی چویە تورکی ئێکەمین ئاخفتن تەسریحاوی ئەو بویە یە گوتیە وە ناکەین کو خاکا عێراقێ بتە جێ هەڕەشێ سەر سەر دەولەتەکا جیران وەکی تورکیە مەعنای ئیشارەت پێ ئەڤە بویە نەوعەکی ئیتیفاقی مابەینەوە هەبویە ئەکە ئەم چین ئێمە هێشتا کویرتر چینێ ئیتیفاقاتێت گەلەکت مەزن تڤی هەرزە خو بکەین ئەو 5 ملیارێت تورکی وەختێ دایە کازمی وەختێ هاتیە وێرێ و ئیتیفاق سە هاتیە کردن ئەڤە بێ مقابل نەبویە. ئێکێش وا ئەو هندە ئیتیفاقاتت ئەمنی نە، هندە ئیتیفاقاتت ئیقتیسادی نە، ئێکێش وا ژی ئەڤ پێنگاڤەیە. هەمان وەخت دە ژە کەم بەرێ خدێ ڕۆلێ تورکی و مەسالحێ توی چ جانبێ ئەمنی چ جانبێ ئیقتیسادی گەل هەرێما کوردستانێ یەعنی یا چویە مەدایەکێ گەلەکی کیر تایڤەی ئەڤ هەڤرکیا بەری ڤێ گاڤێ بەهارە عەرەبی هێزا تورکی و هێزا ئیرانی تەدەخولاتێ توێت مەنتەقێ دا یەعنی گەلەک بەرفرە کریە و تەحالفات و کەڤنە پشت ئێک یەعنی ئەکو بێژن تەحالفات جدا و جدا حەتا داخلی عێراقێ دا تو بینی پرانیا پارتیت عێراقی یە ئیما سەر ئیرانێ ڤە یە ئیما سەرەف تورکی ڤە نەی وەک مەسالح و بەرژەوەندیت خو پارێزن حەتا دژی یەک و دو ئیدان ساحە عێراقی وەک هەڤرکیەکە داخلی ژی بویە ئەگەر هندێ تەدەخولاتش دەرڤە پتر هەرێما کوردستانێ دا چێ بت عێراقێ دا وەک گژی یەعنی چێت بن ئەڤرکە بەرێ خدێ بەغدا یەعنی مەعقولی نە بەغدا ئەڤرکە هەمی بکەڤیتە بن دەستێ ئیرانێ دا و بن ئستراتیجیاێ ئەوکە ئومەم متەحیدە و و مەندوبێ ئەمریکی و هەمی بچن یا عێراقی هەمی بچنە ئیرانێ حەتا ڕێککەفتنە سەر سەر عێراقێ بکەن هەمان وەخت دە هەرێما کوردستانێ ژی ئان ئەڤ جانبێ کو پتر دکەڤیتە ئەم بێژنێ منتەقا سنی و یا یا کوردی یەعنی تەدەخولاتێ یە تورکی بتایبەت منتەقا ئەم بێژین دهوکێ و یا بادینان وێ یا گرێدای بسنورێ تورکی ڤە یەعنی باشە باشە کاک سامی. رایت سلێمانی ئەم بیژین بەرێ خدێ پتر تەدەخولاتت ئیرانی تێدا هەنە یەعنی هەر دەست پێکە منتەقە کەفتیە بن هەڕەشە و کونترول و باشە کاک سامی. تەدەخولاتت دوەلت ئەقلیمی بێ دەسەڵاتیا باشە کاک سامی کاک سامی ببورە وازحە ڕای ڕای گەلانی دەوروبەر کاک سامی گەر دەرفەت بێ ببورە کاک سامی گەلانی دەوروبەر وازحە ڕایان لەسەر قەزەی کوردی بەڵام لەم نێوەندە حکوومەتی هەرێمی کوردستان دەڵێت کە پێویستە پەکەکە سەروەری خاکی هەرێمی کوردستان بپارێزێ و لە خاکی هەرێمەوە هێرش نەکا بۆی کە تورکیا نێتە ناوە لەم نێوەندەیە پەکەکە و هەرێمی کوردستان دەبێت چۆن مامەڵە بکەن بۆی کە یعنی ئەم هەژمونە ئەم فشارە گەورەی کە لەسەریانە لانی کەم خاوی بکەنەوە. یعنی تو برای خود مسئله پکک قضیه کردی پرچه کردی همیه حتی به گاوی ما تشتک نینه وک رکفتنه که کردی که ام نش لاین اقلیمی نه دولی دا ام رکفتنه که هبیتن کامه بو کردا چد بیتن. ئەڤرو کە کورد نینە تو بێژی وەک گشت تو هوسو بەرێ خب دێ بێژی قەزیە کە کوردی یا گشت یا پێی ڤە گرێدای ئستراتیجیە کە معەیەنە موحەدەدە سەر هەر چا پارجا کاڤە کوردا ئژ نیزامێ دوەلی نیزامێ ئەقلیمی چ دڤێتن ئەڤرو کە پارچە پارچەییە یا دوێ پتر کورد یا بویە فاکتەرک ئان یا بویە وەرەقە کە لەعبا هەڤرکیێ دا هەڤرکیا ئەقلیمی هەڤرکیا دوەلی ئەڤرو کە هەر لایەکێ دبینی لایەکێ ئەکە هەڤاڵبەندیەوە گەل لایەنێکی کوردی جایەکی خۆش بیت بە خدێ جایەکی دێ دژی کوردایە مەعنای قەزیا کوردی تو نەشی هەم یە پێی ڤە گرێدای قەزیا کوردی سەر ئاستێ حەتا هەرێما کوردستانێ ئێک پرس و ئێک ڕوئیە نینە سەر هەر ئاستێ هەرێما کوردستانێ ڕوئیە جدایەت هەی تەعامەل کردن گەل تورکیا ڕوئیە جدایەت یەت هەی حەتا تەعامەل کردن گەل بەغدا یەعنی داخلی عێراقەکێ دا بیر و بۆچوون قەزیەت حەل کردنە مەسائیلت مە تو بینی ئەڤرکەل بەغدا بۆچی یەعنی ئەڤرکە شکەستن کەڤیتێ چونکو بەغداد خۆ بین استقلالا وێت کەتن. Ev bîr û boçûn û stratejiyeke kurdî nîne. Teamul kirin ke her qeziyekê bîtin. Çi qeziyeke daxilî bît, çi qeziyeke xaricî bîtin, çi qeziyeke girêdayî bi nasnama kurdî bîtin an berjewendiya wê bîtin. Ber vê çendê dîtina min tiviya em vê gavê behsê wek kurd nekin, rolê kurdî di vê de çike. Em berê xwe kurd heta çi ast de di le'ba hevrikiyê de sangê xwe heye û gelkî şilayî û dê ça di vê vê le'bê de dê şa tinek pêngava avêtin. Pêdiviya em qeziya kurdî parçe parçe berê xwe bideynê. Yanî em hemiya pey ve negirêdeyn, em neşên pey ve bigirêdeyn. Çunku em neşên ser astekê bi diristayî ron bînîn ka dê mesîrê wê çi lê wekî Herêma Kurdistanê ev rike tedexulata Emerîkî bi şiklekê bêt ya Iraqî bi şiklekê bêtin ya Îranî bi şiklekê bêt ya Erebî bi şiklekê bêt ya Tirkî bi şiklekê bêt û hemî jî bi hêztir ji Kurda. Kurda bi xwe jî nav xwe Nakokiyê di nav xwe de û çeqbestina wan nebûyne bes merhem dubere. Evro ke her daxilî hizbekê yê bûyne sed tewerê çêbû. Yanî ez nizanim em behsê çi bikeyn ku me kurda desthelatek an jî berhemgariyek hebîtin an jî me royek hebîtin. Yanî evro ke em nizanî me çi divêtin. Yê ca ça ew ê layenekî eqlîmî û yê duwelî dê ça tê gehîtin ka bi diristayî kurda çi divêtin. Ber vê çendê tiviya em behsê vê çendê nekeyn. Em berê xwe bideynê pirsa kurdî. Ka çarçovê eqlîmî û hevrikiyê de heta çi rade giringî pê heye bo masalihê wan ku vê kartê bi kar bînin. Ev waqi'ê kurdî Herêma Kurdistanê heman wexit ya Sûrî jî ya bi rehma parastin û çêkirina layenê duwelît eqlîmî û hevrikiya wa ya berdewamiya xwe de tê. Hincek di cara dê serkevît, hindek cara dê paşkevît. Ema me kurda me çi rolek û îradek an biryareka serbixwe nîne çêkirina paşeroja xwe. Ne ya daxilî ne ya eleqatê xwe gel derve. Ber vê çendê dîtina min pitir em wextê behsê kurda bikeyn, em behsê wî layenî keyn Ew ê eqlîmî yê duwelî ke heta çi rade wî karîgerî ser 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 wê hedesê heye ew tê teqawimî. Wekî vê gavê hedesa em bêjin ya mesela hatina Tirkî yanî yanî tu bêjî Kurda dê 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 çi ket Kurdê Herêma Kurdistanê beramberî Tirkî? Çi îradek heye? Ew ke Iraq neşêt beramberî wê paxvît. Emrîka ew ke Yanî ya zanî sed sedê Tirkî teherikatê tu yê pitir tesîre ser helîfê tu yê Sûriyê ku ewa nasnameka dî, stratejiyeka dî ya ya Emrîkî gel wî Kurdî heye û ew zanî jî teherika Tirkî bo vê pitir vebirandina vî xetî ye. Ewa xir îmdada Emrîkî evrike bo Sûriyê çîtin. Bes heman wexit de evrike Emrîka bêdeng e çunku hindek muadilê dî yê li ber çavê tu yê. Evrike pitir Berhingariya Sînê û Rûsî nîwê giringtir e. Ewroke nîwê gelek giringtir e. Ewroke Tirkî berev carek ku dî berev tehalufa xwe ya gel Emrîka û Îtîhat Ewropî bêt nîwê giringtir e. Ber vê çendê dîtina min va pêngava ew hin ehmiyetê nade tê. Heman wexit car jî tu vî em zanîn Êkiş îşareta jî yanî heqîqeten Emrîka û û Ewropî bi ciddayî tirsin tedexulatê Îranê di Iraqê de û û kontrolkirina biryara Iraqî çi rêkê dînî ber wê berhingariyê wê bin ji bilî tedexulat Tirkî bo va newçeya ku bite hevber li gel wê wek tewazinek çêbîn. Ber vê çendê dîtina min ev e jî êkiş xalan e ku biryara minteqê pitir tu behsê Kurdî neke ku Kurd Yanî dê rolê wî çi bî, dê şê çi ket, çunku kurd ne şê çi ket. Rastî ev e heqîqet e. سوپاس بۆ تۆ کاک سامی ڕێکانی مامۆستای زانکۆ لە دۆک بەڕاستی دەمویست زیاتر گفتوگۆ.